ریفراندوم بەڵگەنامە چی یاسایی و سیاسیە و دەستکەوتە چی گەورەی مێژووی گەلی کوردە بە درێژایی مێژووی ڕزگاری خوازی گەلی کورد یەکەم جارە کورد بتوانی دەستکەوتە چی هاوشێوەی ریفراندوم بەدەست بێنێ کە ئەویش بە سەرۆکایەتی و کۆڵنەدانی جەنابی سەرۆک بارزانی بوو لەگەڵ ئەوەی دوژمنانی کورد و خەڵکی دوژمنی ناوخۆیی و دەرەچیش هەوڵی ئەوەیاندا شکست بە پرۆسی ریفراندوم بێنن کە بە شێوازێکی زۆر زۆر دیموکراسیانە بەڕێوە چوو میلەتی کورتیدا ئازادانە بیرووڕای خۆیان دەربڕی کە دەیانەوێ میلەتێکی سەربەخۆ بن وەکو میلەتان و گەلانی دیکەی دنیا کە لە جارنامەی نەتەوە یەکگرتوەکانیش ئاماژەی پێدرایە سەرۆک بارزانی پێداگری کرد لەسەر ئەوەی کە ڕێی میلەتی خۆی وەربگری کاوەشتەی زۆر زۆر گەورە بوو و ئەو دەستکەوتە مێژوویە نە بەپی دەستور نە مەحکەمەی ئتحادی و نە هیچ مەحکەمە و دادگایەکی دیکە بۆی نییە ئەنجامی ئەو شێوازە ریفراندۆمە هەڵبۆشێنتەوە لەبەر ئەوەی ڕاستەوخۆ دەنگی گەلە دەنگی میلەتە و ١٩٣ زیاتری خەڵکی کوردستان دەنجان بە بۆ ریفراندۆمەدا بەبەڵێ کە ئەوەش هیچ دەستگایەکی دیکە لۆی نییە ڕەتی بکاتەوە بۆیە ئەو دەستکەوتە مێژوویە هەر کاتێک بارودۆخ گونجاو بوو سەرکردایەتی سیاسی کورد پێیان وا بوو کە کاتەکە لەبارە بۆ ئەوەی بەکاری بێنن دەتوان بەکاری بێنن بەڵێ ریفراندۆم یەکێک لە دەستکەوتەکان و یەکێک لە هەرا ئیشە چاکەکانی گەلی کوردستان بوو بە سەرۆکایەتی جەنابی سەرۆک بارزانی ریفراندۆم مافی هەموو گەلێکە هەموو خەڵکێکە وەکو ئەو ملەتانی دیکە بوونە ساحب دەوڵەت و مافیان هەیە و خەڵکانێکیان هەیە ریفراندۆم نەتیجەکەی شاهێدا کە ملەتەکەی ئێمەش لەگەر ئەوەدا بوو ریفراندۆم ئەنجام بدا ئەو خۆتان ١٩٢ بەرەو سەرەوە خەڵکە دەنگی دا بەڵێ بەداخەوە ئێستاش دەڵێن بەداخەوە خەڵکانێک لە ناوەخۆ لە دەرەچی یعنی لەگەڵی نەبوون بەڵام هەر ئەنجام درا خۆشبەختانە نەتیجەکەشی دەیسەلمێنێت کە ریفراندۆم ڕۆژێکی مێژووی بوو بۆ گەلی کورد ئەو کاتەی کەەوە ئەو وڵاتی ئێستامەتیدا دەژین کە عێراقا تاو کاتێک لەگەڵمان دەژین تاو کاتێک ماف و مافەکانی خۆمان دەداتێ هەر کاتێک کە مافیە نەدانی دەتوانین ریفراندۆم بەکاربیێنین کە ئێمەش ملەتێکین دەتوانین سەر بەخۆی خۆمان وەربگرین ریفراندۆم هەم کاتێک دەتانی بەکاربێنن و ئەو بڕیاری جەنابی سەرۆک و گشت ئەزبەکاندایان میکانیزمێکی سەردەمیانە بوو بۆ گەیشتن بە مافەڕاوەکانی گەلی کوردستان و گشت پرسی وەرچەرخانێکی مێژووی بوو لۆگەلی کوردستان چونکە یەکەمین پرۆسە بوو کە تیادا خواست و ویستی گەلی کوردستان بە ئاشکرا بەڕای جیهانیدا گوترا و مڵیدارەتی هیچ ئەزبێک نەبوو تاکە پرۆسە بوو کە توانرا گشت ئەزبەکان دەنگ بە کوردستان بدەن نە بە عزب نە بە ئاڵا نەدرا و پرۆسەیەکی تەواو سیاسی و یاسایی بوو لەو کاتێک کە درا تاوەکو گەلی کورد ببینێتن ریفراندۆم یەکێکە لە دەستکەوتە هەرە گرنگەکانی گەلی کورد بەرابرایەتی جەنابی سەرۆک بارزانی لە ڕۆژێک وەکو ئەمڕۆ بڕیار دەستدرا کە ٢٥ نوێی ٢٠١٧ ئەنجام درا خۆشبەختانە زۆر بە سەرکەوتی ئەنجام درا ١٩٣ گەلەکەمان بڕیاری بەبەڵەیاندا توانیمان گەلی کورد توانی گەلی کورد بە هەموو زیانی بسەلمێنێ کە ئێمە نەتەوەیەکین لە هەموو شتەکانمانەیە هەموو بنەمایەکانمان تێدایە بۆ سەربەخۆی بۆ دەوڵەتێکی سەربەخۆیی هەموو کاتێک تاپۆیە هەر کاتێک ویستمان بەکاری بێنی ئەمە بەکاری دێنین چونکە بەرابرایەتی جەنابی سەرۆک بارزانی زۆر بەباشی زۆر بەڕێکوپێچی ئەنجام درا و سەرکەوتوو بوو لەخۆی بەزیادبی دەستکەوتەکانی ریفراندۆم چین بۆ گەلی کورد دەستکەوتەکانی ریفراندۆم زۆر دەستکەوتی هەیە دەستکەوتی ناوخۆیی هەبوو دەستکەوتی دەرەوەشی هەبوو ئێمە توانیمان بە هەموو زیان بە هەموو وڵاتە زیرێزەکان ڕابگەینین وڵاتێکین نەتەوەیەکین ئاواتمان هەیە کە سەربەخۆ بین هەموو بنەمایەکانمان تێدایە لە هەموو کایەکان ئێمە دەتوانی خۆمان بەڕێوە ببین ئەو کارتە قۆچانێکی ڕەشە وەکو هەموو نەتەوەکانی جیهان ئێمەش هیچمان لە نەتەوەکانی جیهان کەمتر نییە کە کارتێکی وامە لەدەست بیتن یاخود پرۆسەی ریفراندۆم جێبەجێ بکەین یعنی هەموو دەوڵەتان ریفراندۆمیان کرد بەواستەی ریفراندۆمەکان بوونە دەوڵەت ئێمەش حەقی خۆمانە هەر کاتێک ئەو کارتەی بەکاربێنین دەتوانین لایەزال ئێستاش کە ئێستا زۆر دژایەتی هەرێمی کوردستانمان دەکرێتن لەو لحظەی ئێمە دەتوانین ئەو کارتە بەکاربێنین چۆن ئەوان ئێستا کارت بەکاردێنن بەرامبەر ئێمە ئێمە لەبارە ئێستا کارتەکەیان بەرامبەر بەکاربینینەوە بە قووەترین کارت کارتی ریفراندۆمە
لسر دستی سرک بارزانی هر بچی سرک بارزانی دست که اتکانی رفراندوم او آزادیه دست که اتکانی رفراندوم کرد به ذهن نهست اندرام اگر رفراندوم یا خود رباز پاچی بارزانی نمرو پارتی نبایا کرد به ذهن نده نهست بایه رفراندوم او دست که اتکانه که استا کردی پی نهست اندرام لهمو ذهن ده